هەروەکو ئەیبینین میدیاکاران و هونەرمەندان دوای کۆکردنەوەی جەماوەر و بینەر بخۆیان شوێنی کارەکان ئەگوازنەوە بۆ پەرلەمانی کوردستان. ئەڵێن ئەوێ خێر و بێری زیاترا بینی خۆمان بێ پارەکەشی چەورترا. بەشێکی تر لە هاوڵاتیانش ئەڵێن وا بڕوا دوای یەک دوو خولی تر پەرلەمانی کوردستان ناوەکەی ئەگۆڕێ ئەبێ بە پەرلەمان تیڤی. پێتان چۆنە خولی داهات و منیش خۆم کاندید بکەم. یەکەم پرۆژەشم بەند بڕکردنی بەتانی یەک نەفەریە بێ، بەڵێ بۆ بەتانی دوو نەفەری. سۆرای مام ئیسماعیل، پەرلەمانی کوردستان، نەت تیڤی، هەولێر، عارەبانێک سوپاس لە ناو پەرلەمانی کوردستان. کەس نەڵێ ماستاوە، ئەڤی ناسۆش هەورێن ڤی ناسۆیە.